دایە عاجی کوی؟ وەلا باشم وەزعت برا کوە؟ وەلا باشم لە خوای بەس زیاد بی. حەبا لە ترێکەی دەست پێ بکەین ئەوە ڕەشە سپیە نا وەلا تایفیە بەرێ نما هاوسارە نزانم و وا لێ هاتێ و. ئێستا ئەمە نە دەستمان دەگەوتێ نە دەومان دەگاتێ لەسەر خەفەتێ نەژمایە. نا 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 هەلێ نەکرایتەوە هەو هەیە. ئەو هەیە. بەخوای هاوسارە مێوە کە نزانم ئەو چەند کە چەند کە پێ ڕادەگا؟ وەلا هێشتا مە تا مانگی هەشت. ئەوها. لەسەر کەندی کوونە وەزعتان؟ وەلا باشین لە خوای بەس زیاد بی. زۆر گلەیی لە ڕێوبان دەکەن ئەوی. ئەرێ وەلا بەس گلەیین لە ڕێوبانی هەیە لە ڕێوبانتان جادەی هەیە. خراپە. ئەرێ وەلا وەڵڵاهی ئەوجا پێداهاتن خراپە خوا ئەرێ قبوڵ وەلا ناکا. خراپە. چ ڕێوبانی نیاگا حکومەت حکومەت بی دەبی عیلاجەکی لەو جادەیە بکا. وەڵڵا ئیشاڵڵا دەبین و ئیشاڵڵا. ئیشاڵڵا کو دەرێ بە قسەن گۆ بە درێن گۆ دەکەن. ئیشاڵڵا ئیشاڵڵا. ئەدی لەسەر کەندی بە چ خەریکن؟ وەلا بە هیچ خەریک نینە بە کورا کورت نەدیتن لە سەد جار. کورەتان زۆرە؟ بەرێ حالم ئەوی پێی بکڕێ لۆ خۆ داریە کڕی و ئەکەتە کورە و ئەسۆتینی و ئەوەیە. قەدیمیش لەسەر کەندی بابرێنەوە بوو ئەرێ وەلا هەر کورە هەبوون بەرێ لێرە بوون لەو گۆڕانە بوون هەلە جیا و ڕەز و باغانە لە ڕووباری نەبوو ها کەسەکە لە کمارا خۆ دائەنا ئا دەنارێ وەلا قەدیم و زەمان کورە هەبوون. دا عاجی لێرەیە دیتمان گوتیان سەرکەند پێشتر لەو لای بوو. لە گوندە لە گوندت نەدیت مزگەفتی ئەمە لە گوندی ئەو زەویانە هەموو زەوی بوون ئەمە سارە چاتە ئێرە لا من لۆ سارە نزانم سار بوو خەلۆ ماتینێ یعنی تا دوزارەکان هەبوو عادی ها لە گوندی بوون ئەمە ئەرێ وەلا ئەمن لە حەفتا چای لەسەر کەندی چوومە دەرێ برا حەفتا چاری لەو لای لە گوندی کابرا پێشمەرگە بوو هەم ڕۆژێ تا هاتۆ شەڕە چەکردای گۆ ئەمن مار مندارێ خۆ بم بابێ مشە گۆ من ئەمن لێ ناگەڕێم مندارا بەی چۆ ئەبێ ناو پێشمەرگا ژنێ بە تاقتنێ ئێجا ڕۆیشتین چوینە ناو پێشمەرگا چوومە ئیرانێ لە تارانێ بوویمە لە ڕزایێ بوویمە لە ئاواز بوویمە هەموو جێم کردینە تەگە کابرای تەقاوتیشیان لۆ دەرنەچواندین 200 هەزاریشی نەداینێ بەڕاستی وەڵای ئەنگۆ مەغدورن ئەرێ وەلا مەغدورین بەرێ جەماعەت چ بکەین کابراش لە سا پێشمەرگاتێ خۆدانا توشین خۆشی بوو حەمرەی خوای کرد ئەوە 27 سالە حەمرەی خوای کردی. یاڕەبی خودا عافوی کات یاڕەبی جێگای باش ئامین بی خوایە. انشاءاللە ئەدی معاش و شت نیە؟ بەرێ وەلا بەخۆ لە خەستەخانەی فەڕاج بووم بەرێ حەفت سالە تەقاوید کراین. ئەویش نوو ئەویش تەقاعد ئەرێ بوو. وەلا ئەرێ وەلا. تەواو ئەدی ژیان هەر وایە ئینسان ئەرێ وەلا وەختش ژیان دەکا هەر و وایە. تەقاعد دەبی و ئا بەس ئەرێ. ئەرێ پلە گوتیان مەکتەبیشتان گچکەیە. ئێ مەکتەبی نیە هۆتە ها لە پێش چیان گۆ ئەو شارە گوندە گەورە و گرانەیە هەم ڕۆژە هەرایەکی لێ قەومێ لەسەر مەتکەبی ئەرێ وەلا مەتکەبی شین نیە بەرێ ماچ بکەی. ژن گواستنەوە لێرە لەسەر ئەوەی ستایلی قەدیم مایە؟ نا وەلا یەک دنک لەسەر ئەوێ قەدیم نمایە ئەچن دوو سنیە پاقلاوە کڕنە بەنە کەند و مەندێن هەیە بوکا ئەم هەناچین ئەمە ناچن نا بوکا چ بووک جارا لێرە سێ ڕۆژە تا پێش بەس شتین خڕە کردەوە تا شوین لێ ئەنا پێنج فەردە برنجم لێ ئەنان پێنج فەردە بەدار و ئاگر بە داری خڕ بەداری بە ئاگری ئێ ڕۆژان مردێکین ئەلعان مردەکەی باشترن وچی مردێ مرن ئێ ڕۆژان لێرە شتەک حەمرێ خوای کرد ڕۆژا بەریا چار فەردە برنجێ گەورەم لێنا بەخۆت ئەرێ وەلا بەخۆ یعنی شیوێ زۆر لێ دەنا هەر شیوێ ئەو گوندەی ئێ بووچێ ئێ تازیا ئێ هەموو چی ئەم لێنێ والله عافیە ئەرێ وەلا والله ئەرێ وەلا چار فەردەم لێ ناینە پێنجم لێ ناینە لە بابرە ژن نان بگواستنەوە بەرێ پێنج فەردە برنج لێ نابی ئێستا کو قەنعاتت بە سینە پاقلاوە چی دێ ئێ جەس ناچم ناچم. لۆ ئێنە خۆش ناچم ئەوانە ژنەی تینن ناچم ناچم. نا ناچم ئەو قەرەجاتی ئەسنێ پاقلاوەکە بکڕن بەن لە کەندا لۆ حالەمێ لەسەر کورسیا دابنێن بەو ئەوەی نا لە ناچم.